نخیر من بڕوا ناکەم یعنی ئەو شوێنەی کە ئاگرەکەی تیاکەوتووەتەوە بکرێتە پەڕۆژ پرۆژەی نیشتەجێ بوون لەبەرەوەی ماستە پلانێکی گەشتیاری بۆ ئامادەکراوە هەم مەحمیەک بێ هەم لە ڕێگەی ئەو ماستە پلانە گەشتیاریەوە شوێنێک بێت بۆ حەوانەوەی خەڵکو بۆ بەسەربردنی کاتێکی خۆش لەو شوێنانەیە بەڵام وەکو ئەوەی بکرێتە پرۆژەی نیشتەجێ بوون نەخێر ئەوانە دوورن لە ڕاستییەوە و بە ئومێدی ئەوەی کە بە زووی ئەم مەوزوعە لە بینی سەرۆکایەتی شارەوانی و بەڕێوەبەرایەتی گەشت و گوزاری سلێمانیە یەکلایی بکرێتەوە و مڵکیەتی ئەو شوێنە ساغ بێتەوە بۆ ئەوەی کە ئەو پرۆژە گەشتیاریە لەو ناوچەی گۆیژەیە بچێتە بواری جێبەجێکرد.